شوفێرانی تراکتۆر لە قەزای کلاری ناوەندی داری گرمیان کە کاری گواستنەوەی ئاوی ماڵان و کۆکردنەوەی خۆڵ و خاشاک دەکەن ئاماژە بۆ دەکەن کە سستی پرۆژەیەکی شارەوانی کلار کە خۆی لە قیتاوکردنی جادەیەکی سەرەکی بەستنەوەی گەڕەکانی کلاردا دەبینێتەوە گرفتی بۆ ئەوان دروست کردووە بۆیە لە ڕێگەی کەناڵی ڕێگاوە داواکارن کە شارەوانی کلار بەلە بکە لە تەواوکردنی ئەو پرۆژەیەی مڕێ بەساوە دەمەکەدایسا ئیشی لێ ناکەن و هیچ ناکەی لە مڕێ و ئازانە جادی ناوان بۆ عالەمە هەمی تەکسیە ڕۆ سیارە ڕۆ مەکینە ڕۆ ڕێ لێگرتین گشتی شەکە ئەنجام نادەن ئازا ئەنجامی بدن و بڕۆنە ڕێ خۆیان با داواکاری ئەم ڕێگەمان بۆ چاوکەن بۆ کلاری کۆنج و بۆ ئەلاشە و بۆ بازاڕیش و ڕێگە چۆڵ بیەوتەوە ئێوە ناو شارا بڕین ئەم ڕێ نەما بارێ وەڵای زعاجوی بارێ وەڵای زعاجەوێ بۆ نا ئەم کۆڵانە ڕووی ماڵە مەکسی مناڵیاتی و جادەی ئاملیە و ئەرێوەڵا جادە بڕیاوە ئیساتێ ئێمە وە ئەزمان زۆر خراپە وە کۆڵانەکانە ڕۆین جارە مناڵێتە ڕێکەکەمان جارە کۆڵانەکان خراپە جاروە هەیە شوێنەکەی ئیتر زۆر خراپە ئەم ڕێ ماوەیەکی زۆر لە بڕیاوە ئیشێکی کەمیشە ئیشی لێ ناکەن تەواوی بکەن و ڕێگاکەمان بۆ چاکەن بەڕاستی وە ئەزمان شڕە سەرۆکی شارەوانی کەلار دەڵێت بارینی باران و گۆڕینی کەشوهەوە ئەو پرۆژەی ئەوانی دواخستووە و لایەندەیەکی نزیکدا ئەو پرۆژەیە دەکەن دیارە ئەو شەقامە ئێمە فترەیەکە دەستمان پێکردووە لە تقریبان لە سەرەتای مانگی دوازدە دەستمان پێکردووە لەسەر داهاتی شارەوانیەکانە ئەو جێگەی گلەی زۆربەی هاوڵاتیان بوو ئەو شوێنە کە ترافیک بوو جادەیەکی خۆڵ بوو زۆرجار ئاوی تیاکۆ بۆ یا بە هاوینان تۆز و خۆڵێکی زۆر بوو هەر راپۆرتێکی خۆتانم بینی لەسەر ئەو بابەتە لەوێ کە کردووتان ئێمە لەسەر داهاتی شارەوانیەکان ئێستا خەرکی چاکردنەوەی ئەو جادن بەڵام بەهۆی بارانبارینەوە پرۆژەکە هەندێک دوا ئەکە چکە لە کاتی باران و قڕا لە جادەی قیرتاوە ئەوانە ناتوانانی ئیش بکەیت زۆربەی مەرحلەکانی بڕیوە تێکەڵە و کربستۆن ئەوانەی هەمووی تەواوەتەن هەم مەرحلەی قیرکردنی ماوە و لە فترێکی ترە ئەگەرەک و جەو خۆش بێت و باران هەندێک دوا بکەوێ قیرتاوی ئەەکەین و کۆتایی پێدێت ئەو پرۆژەیە شایانی باسە ئەوە دووەمین پرۆژەی شارەوانی کلارە کە لەسەر داهاتی خۆی جێبەجێ بکە و پێشتر شارەوانی کلار پرۆژەیەکی تایبەت باوی لەسەر داهاتی خۆی جێبەجێ کرد پاشەوەی وەزارەتی شارەوانی حکوومەتی هەرێمی کوردستان بڕیاریدا شارەوانیەکان دەتوانن سوود لە 120 داهاتی خۆیان وەربگرن بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان